ئەزیزان ئاسایشی ئیلکترۆنی یەکێکە لەو بابەتانەی کە لە جیهاندا ئێستا زۆر گرنگی پێدەدرێت و زۆر باسی لێوە دەکرێت. بزانین ئاسایشی ئیلکترۆنی چییە؟ چۆن ئەکاونتەکانمان ئەو داتایانەی کە ئێمە لە تۆڕە کۆمەڵایەتیەکان یاخود لە ئەپەکانی پەیوەندیکردن و گواستنەوەی زانیاریدا هەمانە چۆن بیپارێزین؟ مەترسیەکانی هاککردن چییە؟ چۆن دەکرێت کەسێک هاک بکرێ؟ ئەو جۆرە هاکانەی کە لە کوردستانا هەیە ئایا بەڕاستی ئەمە هاککردنە یان ئەوەتا جۆرەکانی کامانەن و کاتێک ڕووبەڕووی ئەم هێرشە ئەلیکترۆنیانە بووینەوە چ ڕێکارێک بگرینە بەر ئەمەش زۆر زۆر گرنگە جاری وا هەیە نەک چارەسەری بابەتەکە ناکەین زۆر جار دەبینە هۆکاری زیاتر گەورەکردنی کێشەکان و دووچاربوون بە کوشتن و هەندێک ڕووداوی کۆمەڵایەتی زۆر گەورە کە لێرە و لەوێ چەندین جار ئەم کەیسانە و ئەم چیرۆکانەمان بیستووە کە ئیشەڵا هەمووتان دوور بن لەم بابەتە بەڵام بۆ ئەوی کە ئێمە وشیاریەکی باشمان دەربارەی ئاسایشی ئەلیکترۆنی و مەترسیەکانی هاککردن هەبێ میوانداری دکتۆر مازن ئیسماعیلمان کردووە مامۆستای زانکۆ کە بە خۆشبەختانە لەم تەوەرەوە لەگەڵمانایە دکتۆر بەخێر بێی سپاس بۆ زۆر بەخێر بێی دکتۆر. زۆر سپاس بەڕێزم. مەبەستمان چییە لە ئاسایشی ئەلیکترۆنی؟ باشە گیان لەسەر ئیزنی جەنابتان بەڵێ سپاس بەخێر بێی. باش بەناوی خوای گەورە پێشەکی وەکو وەفایەک من مامۆستام لە زانکۆی گەشەپێدانی مرۆیی حەزم کرد سپاسی ئەوانیش کەم لەبەرئەوەی ئەمە بەشێکە لە ئەو کۆرسانە وانەی کە ئەیڵێنەوە لە زانکۆی گەشەپێدانی مرۆیی ئەویش ئاسایشی ئەلیکترۆنیە هەمومان زانین لەم سەدەیە زانیارەکان بۆ بە ئەلیکترۆنی و پاراستنی یەکێکە لەوە گرنگیانەی کە هەیە لەبەر ئەوەی ئەگەر نەیپارێزین کاتمان بۆ لێ ئەڕوات مەبەستمان چییە؟ زۆربەی زانیارەکانمان باسی کوردستان ناکەین باسی جیهانەکەین لە بچووکترین زانیاریەوە بۆ بە ئەلیکترۆنی یعنی حساب کە تۆ لە بازارکردنێکەوە هەتاوەکو مامەڵەیەکی حکومت هەتاوەکو تکتی فڕۆکەکە و هەمووی لە ڕێی ئەلیکترۆنیاتەوە بێ یعنی ئەو کاتە ئەوان ڕۆتینیان نەهێشتووە هەمووی لە ڕێی ئەلیکترۆنیا بێ کەوا بێت و ئەو زانیار ئەو ئەو ئامێری کە بەدەستەوە یا ئەو لاپتۆپە ئایپادە مۆبایلە هەموو زانیارەکانی تەنانەت زانیاری تەندروستی تۆشی تایە باسی بە گشتیەکەم کابێ ئەگەر تۆ مۆبایلەکە لە دەست بی زانیاریی تایبەتی خۆت لە دەستداوە کە وتمان لە حسابی بانقێکەوە تا تەندروستیەکەتەوە تا تکتی تارەکەتەوە تا دوای ینی کەساتی تۆ لەناو ئەو ئامێرە بۆیە گرنگە جیهان وڵاتە پێشکەوتوەکان زۆر زۆر گرنگی بەمە ئەیەن چونکە تۆ ئەو کاتە لەوانەیە تۆ تاوانی بکرێ بە ناوی تۆ کە تۆ نەو کردووە بۆی لێرە ئەمان زۆر گرنگی پێیان چونکە هەمووش چۆتە بۆ بە ئەلیکترۆنی بۆیە ئەمان پۆڵێنیان کردووە بۆ پاراستنەکەی ینی پۆڵێنیان نیوە مەترسیەکان بە level کراوە تا level ی پێنجەیە کە چوە سەر level ی پێنج ینی ئەمنی قومی وڵاتەکە کەوابێ ئەوە ینی مەترسی لەسەر هەموو وڵاتەکە هەیە لەو حاڵەتە دواتر ڕەنگە بێتە سیخوڕێک و ینی بەڵێ ئەوە ئەو کاتە وەزارەتی بەرگری یەتە کایەوە ئەو کاتە وەزارەتی بەرگری بەڵام بۆ user ی ئاسایی بۆ بەکارهێنەری ئاسایی تا level ی سێمانەیە ئەویش بەرپرسیارێتەکەی کرێتەوە بۆ مەزبوون وەزارەتی گواستنەوە گەیاندن ئەو کۆمپانیای کە ئینتەرنێتەکەی هێناوە ئەو کۆمپانی کە تۆ تایە کارەکەی چ ئینتەرنێتێکە و چۆن تۆ سیاسەتی دانانی پاراستنی زانیارەکە و چۆن ئایا تۆ پارە و تیا سەرف کردووە بۆ نمە چونکە ئێمە پۆڵێنمانەیە لە ئامێرەکەەوە تۆ توانی پاراستنکی لە ئامێرەوە دەست پێکە کە پێترە physical ینی ئەوەی کە ئامێرەکانە router ە switch ە ئامێرەکان کە چۆن بتوانم من بەرنمەکانی update کەمەوە بزانم چەند جۆر بەکارهێنەرم هەیە ئەم بەکارهێنەرە admin ە یانی بۆ نموونە هینی سیستمەکەیە ئەم بەکارهێنەرە بەکارهێنەری ئاساییە چ سەڵاحیەتیشی هەیە سەڵاحیەتی لێ وەرەگرمەوە بەم شێوە بە بەردەوام ئایا داتاکەم backup ئەکەم هەڵەگرم چونکە بمانەوێ نەمانەوێ بێ زانیارەکان هەڵگیرێت بۆ حاڵەتی ئەوەی کە تۆ هاک وەکو ئەوەن هاک بکرێت چۆن زانیارەکان بگەڕێتەوە بۆ یانی زانەکان جاری وایە هاکا کری بەڵام نەفەوتاوە ئایا تۆ هیچ سیاسەتێکە هەیە بۆ گەڕانەوەی ئەم زانیاریە دوای ئەوەی کە هاک بکریت ئەمانە هەمووی پرسیارن بۆیە بە کورتی چۆن user وا لێ بکەم کە متمانەیەکی هەبێ بە سیستەمەکەی من و ئاسایشەکەی بپارێزم ئەمە مەبەستی سەرەکی ئاسایشی بۆ نمونە داتایە کە بتوانی وا لە user کەی سیقە بە سیستمەکەی تۆ بکات. زۆر باشە دکتۆر ڕێگاکانی هاککردن چۆنە؟ ئایا تەنها دەتوانرێت لە ڕێگەی ئەکاونتەکانی social media وە کەسێک هاک بکرێت یاخود ڕێگاکان چین؟ ڕێگاکان زۆرن دووسێ ڕێگامانە ڕێگامانەیە وەکوتمان پێوترێ phishing مەبەستمان چی لە ڕێی ئیمێلە کۆ بۆ دێتەوە ئیمێلە ئەڵێ تۆ لە. یا نسیبێکە یا بۆ نمونە تۆ براوەی خەڵاتێکیت تۆ هەر و لینکە بکەرەوە ئۆتۆماتیکی ئەو باتەوە بۆ هەمان page کە وەکو فەیسبووکە وەکو جیمەڵەکەی خۆت ئەڵێ ببوورە بۆ ئەوی بەردەوام بێ ئەبێ username و password داخڵکەی بۆی بتوانی براوەی ئەو بۆ نمونە ئەو خەڵاتە بیت کە تۆ داخڵێکی وازانی هەمان چکە لەسەر ئەو دیزانە دروست کراوە کە social media جیمێڵەکەتە کە داخڵە کردی username و password ەکە ئەچێ بۆ کەسی بەرامبەر کەسی بەرامبەر ئەگەر تۆ ژمارە تەلەفونت دانە نابێ یان ڕێکاری تری نەکردبوو زۆر بە ئاسانی داخڵە بێت ئەوەی لە دەستت دا username و password ی ئەو سیستمەو لە دەستدا چاری وایە ئەچینە مۆڵێکەوە لەو مۆڵەیە ئینتەرنێت free یە ئەو کەسی کە ئینتەرنێتەکەی بۆ نمونە سەرپەرشیاری IT ەکەی ئەوەیە زۆر بە ئاسانی ئەتوانێت username و password ەکە و بزانێت چکە تۆ داخڵ بووی ئامێرەکە و ڕەبت بووە بەبێ password کە داخڵ بوو زۆر بە ئاسانی بە چەند چونکە تۆ مجموعە page ەکەی تۆ ئەڵێ زەحمە نەبێ ئەم شتەم بۆ داخڵ کەرەوە دیسانێکی تۆ هەڵەیەوە username و password داخڵەکەیتەوە بۆی ئینتەرنێتی free دەستکەوێت جاری واشەوە جاری وا بەرنامەی تری ئەنێرێ بۆت توی accept ێکی وەری ئەگریت دیسانەوە ئەم زانیارەکان قسەیە تەنها بۆ ئەو خەتانەیە کە free ن یان ئەوانەشی کە password یان لەسەرە ئەکرێت هەر وابێت؟ زیاتر نەخێر ئەو free ن ئەوەی کە password یان لەسەرە بۆت ئەکەنەوە ئەمیش ئەگەر چیتە شوێنێکەوە password ی لەسەرە مەرج نییە تۆ لە سایاسا یانی لاونە شتێکە بۆ بێت هی ئەو شوێنەیە سیاسەتی ئەو شوێنەیە کە ئەڵێ بی username و password داخڵ کەیتەوە جاری وایە هینی بۆ نمونە هینی هەچ account ێکە جاری وایە لە ڕێ بۆ نمونە لینکێکەوە وتمان لە ڕێی social media لینکێکە بۆ کە ئیکیتەوە جاری لە ڕێی یاریەوە یاری ئۆنلاین هەیە عینەش لە ئەوان text ە نووسن یا لە ژێرە لینکێک ئەڵێ لینکە بکەرەوە بۆی بتانی level ێ بەرزکەیتەوە یارەکە و جاری وایە تۆ نازانی کلیکی لەکەی دیسانەوە زانیارەکانە با داوای username و password ەکە هی game ەکە و ئەنجا جاری وایە یاریەکان بە پارەیە دیسانەوە username و password ی account ەکە و تۆ حسناوانی حسابێکی بانقی لەسەر بێ دیسانەوە توانێت حسابی بانقەکە و پارە ڕاکێشێ لە شتی ترا وەریگرێتەوە کەوا کەوابێ لێرە چەند جۆرێک هەیە بۆ hacking یەک جۆر نییە لێرەیە و لە کوردستانە بۆ نمونە لە social media کان زۆر باوە لێرە کە هەمانە بەڵام ئەوانی تریش هەیە لێرە کە بۆ نمونە هەستی پێ ناکەین لێرە لەوانی network ەکەی بێتە ناو ئامێرەکانتەوە بۆ نمونە کامیرە و لێ کاتەوە بۆ شێوازە ئەویش لە ڕێگاتی زۆر هەیە لە ڕێگەی چاتەوە بۆ نمونە وە طبعا بەرنامەی تر زۆر هەیە ئۆتۆماتیکی لە ڕێ ئەوە بتوانێت داخلی ئامێرەکەی خۆت بێت لێرەکە هەمانە ئەویش بە بەکارهێنانی مەجموعەیە بەرنامە کە free یە یعنی بۆیە جاری وایە هەموو بەرنامێکی free باش نییە بەکاری بێنی بڵێ وەڵام من پاری پێ نایم بەڵام ئەو بەرنامەکە دایە بەزێنی ئۆتۆماتیکی پێتەڵێ احتیمالە ئەم بەرنامەیە شەریکە نەیکردبێت دەستکاری کراوە تۆ بەردەوام بی بەکاریانی تۆڵی بەڵێ دایە بەزێنی کە دا بەزان سێرەکەی ئۆتۆماتیکی ڕەبتە بەو سێرڤەری کە بۆ نمە هاکەرەکە تیایەتی زۆر بە ئاسانی داخڵی لاپتۆپەکە بێ لە ڕێی ئەو بەرنامەی چکو بەرنامەکە بە بەردەوام ئیشەکە ئەو لە background دا ینی لە پشتەوە هەر داخڵ بووە بۆیە مەرج نییە هەموو بەرنمەیەک بکەیتەوە free بێ بەکاری بێنی. دکتۆر کام ئەپانە سەلامەتترن ئەوانەی کە لە social media بەکارێن فەیسبوک ئینستاگرام تیکتۆک ئەوانی کە هەیە لەگەڵ ئەپەکانی پەیوەندی کردن بۆ نمونە ماگ پێشتریان و واتس ئەپ زۆر باشتر لە ڕووی security ئەو بەڵام ئیلیۆن ماسک هاتە سەر خەتوتی شتێکی وانە و بەعکسەوە داتاکانی خەزن ئەکرێت لەلایەن مێتاوە ئەمە چۆن لێکدانەوەی بۆ کە ئەپێک هەیە سەلامەتر بێت لە ئەپێکی تر؟ پۆڵێن دیسانە پۆڵێنێکرە ساڵ بە ساڵ ئێستا بۆ نمونە لە browser ەکانە مەسەلەن هەموو ساڵێ مەسەن سەفاری ئەڵێ لە دەیەکەمەکانە بۆ نمونە تۆرمان هەیە browser ێکە بۆ نمونە ئەوەیە پرسیارەکە لێرە دیسانەوە ئەمان کەلێنیان هەیە هەموو بەرنمەیە کە دروستەکرێ بێکەلێن نییە یان ناتوانین بڵین ئێمە پاراستنی زانیاری لە سایاسەدە بۆ لەبەر ئەوەی ئێمە بەردەوام تازەگەریە ئەم خۆزان تەکنۆلۆژیا لە تازەگەریە جاری وا هەیە هەڵەی ئەوەی کە دروستی کردووە یعنی من بەرنامەیە دروستەکەم هەموو بۆ نمونە ناتوانم هەموو کەلێنەکان داخەمەوە بۆ بۆ تیمێکین بێکەوە ئێینەوە لێک بەرنمەکە شتێکمان بیر ئەچێ یعنی وەکو مرۆڤ مرۆڤ شتێکی بیر ئەچێ لە کاتی develop کردنە ئەوان خەڵکەگرن هاکەرەگرن دوو جۆری هاکەرێکە هاکەر هەیە ئیگری بەکرێ پێوترە ethical hacker کە کەلێنە بۆ دۆزێتەوە هاکەری تریش هەیە بەدوای پارە ئەگەڕێ بەدوای بۆ نمونە ناوبانگ ئاگەڕێ بەدوای ئەوە ئاگەڕێ کە دەرکەون بۆ کۆمپانیا ئیشەکەن ینی دوو جۆرمانێ ئەوەی کە کەلێ نەگرێت ئەگری بەکری ئەڵێ ئەم کەلێنەی ئەم بەرنامەم بۆ بدۆزەرەوە وەکو تۆتە بۆ پارە تێن مقابلی پارەیەک دانیشن ئەو ئەو tool انەی کە بەکارێن بۆ hacking بەکارێنن بۆی بتوانن بزانن فعلەن تۆ سەلامەتە ئەو بەرنامانە و بۆیە ئێمە ناتوانین بڵێین یانی دیسانەوە ئەگۆڕێ هەموو جاری ئەگۆڕێ تا کەلێنەکان ئیتر بەپێی ئەوەی کە تۆ تا چەندێک خزمەتی بەرنامەکەی خۆت دەکەی. تا بتوانانی تۆ بەردەوام تەبعەن سیاسەتە ئەویش level ی هەیە بڵێ مەسەلەن ئەم پاراستنی زانیاریەکە دەست پێ ئەکەم لە لە user ەوە لە server ەوە لە ئامێرەکانەوە بەکارهێنانەکان چ شتێکە پارێزم ئەمانە هەمووی دیسانەوە لێرەیە ئینجا تاقیەکەینەوە بۆیە ناتوانین بڵێین مەسەلەن ئەمە باشترە لەمە user قەرارەیە بەکارهێنەر قەرارەیە کە حاڵەتی ڕوویە وەکو وتمان حادیسەیەک ڕوویە ئەو کاتە خەڵک ڕیپۆرت ئەکا ئەڵێ من جا تەبعەن لە وڵاتانی تر لێرەش هەمان شێوە لە ڕێی قانونیەوە تۆ ڕیپۆرتەکەی ئەڵێ من ئەمەم بەسەر هاتووە زەحمەت نەبێ من ئەبێ لەگەڵ ئەو کۆمپانیا وەکو چۆنین سکاڵایەکم هەیە لە ڕێی قانونیەوە من هاتووم ڕازیوم لەگەڵ تا زانیارەکان مەوێتەوە یا زانیارەکان بەکار هاتۆتەوە بۆی لەوێ ئەنجا کەلێن دەرەکەوێ کە کەلێنەکە دەرکە وردە وردە کۆمپانیا هەوڵەیە چارەسەریکە و هەوڵەیە ئەو کەسانە بۆ نمونە ڕازیکە کە زانیارەکان فەوتاوە با تەعویزیان باتەوە بۆ شێوازە بۆی لێرەیە بە بەردەوام ناتوانین بڵێین ئەم لەم باشترە بەڵام بەردەوام ئەوانیش لە پێشکەوتنان ئەڵێ من باشترم. ڕەنگە ڕێژەیش بێ شتەکە ئەنتی ڤایرۆسەکان کۆمپانیا ئەنتی ڤایرۆسەکان یەکێکن لەوە ڕاپۆرتی ساڵانیان هەیە ئەوان ئەڵێن ئەو بەرنامانەی هەمووی ئەیخەنە list ەوە list یان لێ black list یان لێ white list ەوە بەم شێوازە ئەڵێن کامە ڤایرۆسە هەمووی database ێکیان هەیە پێیان ڤایرۆسەکان یان پێیان ئەوترێ ئەو بەرنامانەی کە بۆ نمونە user ناتوانێت بۆ نمونە متمانەیان پێ بکات لەبەر ئەوەی زانیاری زانیاری دزە ئەکات زانیاری دزەکردن خۆشمان ئەزانین چۆنە تۆ شتێکی شخصی خۆتە بە private کردوتە سەیرەکەی بۆ بە public کەوابێت تۆ لێرە گومان دروستەکەی ئەزانی user کە شتێک ڕوویاوە لە ئامێرەکەی یا لە account ەکەی هەستی پێکەی کە براوە بۆیە بەما جا دوورەکەویتەوە لۆ social media ئەڵێ من هەستەکەم user ەکە تۆ وەکوش تەجروبەی شخصی خۆ دوورەکەویتەوە لۆ social media لەوانەیە بیوەسێنی ماوەیەک ئەمە بەڵام جاری واشە خۆت نەزانینی بەکارهێنەرە وای نەوزانیوە کە گروپی private هەیە تۆ هەموو شتێکە نابی بە public بێت شتەکانە ناتوانانی هەموو شتێک دانی لێرە کابی سەیرەکە user ەکە هۆشیاری نییە کاوە بەشێکە سەر هۆشیاری کۆمەڵ بۆ نمونە ڕێکاری زۆر هەیە لە security ئاسان نییە ئەبێ هۆشیاری بدرێ بە user ەکان چکار ئەومەنی ئامێرەکە بەدەستەوە بگرین لێرە مەسولیاتیشی لەسەر زۆر باشە هاککردن ئەوەندە ئاسانە کە کەسێک بتوانێت کەسی بەرامبەری هاک بکا یان پێویستە ئەزموونێکی هەبێت و یانی background ێکی باشی هەبێت؟ بیرمان نەچێتەوە ئیسە لێرە لە تەمەنی ئەتوانین بڵێین پێ ساڵەوە ئامێری ئەلکترۆنی بەکارێنن تەبان ئەو زمان نازانێ لە ڕێی مەجموعەیە icon ی ناو بۆنمە ئامێرەکەەوە ئەتوانێت بزانێ شتەکان چیە وردە وردە کە زمان فێر بوو ئەزانێ شتە خوێنێتەوە یعنی ئێ من ئەتوانین ئیسا زیرەکی دەستکرد هەیە پێت ئەڵێ مەسەلەن من ئەم ئەم زانیاریم پێویستە طبعا جۆرە hacking ەکەی مجموعەیە command ە ینی مجموعەیە ئیعازە تاقیەکەیتەوە مەرج نییە بیگرێ بەڵام جاری وا هەیە ئەو کەسی کە وێبساتەکەی دروست کردووە بیری چووە مەسەلەن بەشێک داخات بیری چووە خۆی بپارێزێت ئەو ئیعازی کە بەکارهێنێ ئەم ئەم کەسێکە هەرزەکارە سێرێکی ئۆتۆماتیکی داخلی سیستمەکە بوو توانی بچێتە ناو سیستمەکەیانەوە user ێ دروستکە ئێکە user ێکی دروست بوو بە کەسێک لەو سیستمە ئێکەوە بێ ئەو پێوترێ وەرگرتنی سەڵاحیات داخڵبوون ناڵین هاکرا بەڵام بەشێکی تر چی کرد سەڵاحیاتی وەرگر بچێتە ناو سیستمەکەەوە hacking ئەوە بوو کە تۆ توانی بچێتە ناو سیستمەکە ئەنجا دوای ئەوە ڕوئەیات چی ئەکا لە ئایا مەسەلەن ئەنجا جارێستە ناو database ەکەی و database ەکەی شت delete ەکە ئەلو حاڵەتەیە ئەبێ بە بە تاوانێکی ئەلیکترۆنی تۆ سیستمەکە و خستن سیستمەکە مجموعەی user ی تایە user ەکان مجموعەی بۆ نمونە ئەگەر بانق بێ حسابی بانقی تایە ئەگەر تکتی تارێ بێ مجموعەی تکتی تاری تایە ئەوە کە سیستمەکەی خست لێرەیە ئەو کاتە بێ بزانانی user تۆ تاوانێکە کردووە تاوانێکی هیچ فەرقی نییە لەش تاوانێکی ترە سیستمێکی خستووە وەکو چۆن ئەڵێی تۆ دیوارێکی ڕووخاندووە بەم شێوازە بۆ نمونە ئاسان نیە بەڵام بەڵام شێوازێکی تیا ئەتوانین لە ڕێی ئینتەرنێتەوە ئەو زانیاریە بەدەست بێنی تاقیکەیتەوە وەکو تاقینەوەیانی فێربوونێکی بۆ نمونە عشوائیە هەشنە ئەزمونێکی تری هەیە هەر ئەخوێنێ دەورات هەیە وەکو وتمان ئێمە دوو شێواز لە هەم وڵاتێکە ethical hacker هەیە و هاکەری قانونی و غێر قانونیە قانونیەکان لەگەڵ حکوومەتە ئیشەکەن لەگەڵ دەستگایەک ئیشەکەن لە هەوێکیان هەیە لەگەڵ شوێنێکی حکوومەتی ڕسمیایە کاچی قسەی لەگەڵەکەی ئەڵێ من نەتوانم تستی پاراستنی زانیارەکان بۆ بکەنی سیستمەکە و بەڵام لە ڕێ عقدێکەوە بنیوانمانە بۆتە دۆزمەوە و کەلێنەکان و ئەدەمێ خۆ دایەخەی ئەتوانم بۆ داخم ئەتوان خۆش لەگەڵ IT ەکەی خۆتا لەگەڵ کەسی بۆ نمونە شارەزاکە و بیکەی لێرە هەشە غێر قانونیە بەدوای پارەیە ئەگەڕێ بەدوای شوهرەیە ئەگەڕێ بەدوای ئەوەیە بۆ نمونە حەزەکات فکرێ بڵاوکاتەوە حەزەکە بۆ نمونە دژی بۆ نمونە بۆ نمونە کۆمەڵ لە کۆمەڵگا بۆ نمونە شتێکی نامۆ هەیە حەزەکە دەریخا بۆ کۆمەڵگا و هەتا دوایی کەوا بێ لێرە هەموو شتێک ئاسان نییە بەڵام هێنانی زانیاری و فێربوونی قورس نییە ینی زانێ بە دوای زانیارەکە ئەگەڕێن ئەگەنە ئەو ئامانجی کە ئەیانەوێت هەشتم بۆ عشوایی وتم مەجموعەیە کۆماندە تاقیەکەنەوە لەوانەیە بتوانن ئەم ئیشە بکەن. باشە کاک دکتۆر پرسیار زۆرە دەربارەی بابەتەکە بەڵام کاتێک ڕووبەڕووی هێرشی ئەلکترۆنی بووینەوە یەکەم هەنگاو چێ بیگرینە بەر دەبینین ڕووداوی سەیر سەیر ڕوودەدا ئەویش هەمووی بەهۆی ناوشیاری کۆمەڵگاوەیە من ڕەنگە وەکو ئافرەتێک زیاتر لە کەسێکی تر بترسم لەوەی کە زانیاریەکانم داتاکانم ببرێ و ڕێگەی هەڵە بگرمە بەر یان هەڕەشەم لێ بکرێ ئەم هەڕەشەیە لە جیاتی ئەوەی کە من لە کەسانی شارەزا و پسپۆر ئامۆژگاری وەرگرم بە گوێی کەسی هەڕەشەی لێ کراوە یان ئەو کەسە بکەم کە هەڕەشەی لێ کردووم ئەمە چۆن ئەبینی؟ دروستە ئێمە بیرمان نەچێتەوە ئاسایشی زانیاری ئەمنە زۆر قوڵە مەبەستمان چی ینی لێرە ئەم زانیاریانە کە هەمانە user ی سادە بۆ نمونە ئێمە پێویستمان پێی نییە بچینە ناو ئەوەی کە قوڵایی مەوزوعەکە تەبعەن لێرە مەجموعەیە دیسان و بدەن پۆڵێنە لە network ەوە دەست پێ هەنی کۆڕێکمان هەیە یان network ێکمان هەیە لە دوای network ەکەمان هەیە ئینجا سەر ئێمە application ەکان کە بەکارێتان ئێمە بەرنامەکان بەکە ئێمە بەرنامە بەکارین بەڵام بیرمان نەچێتەوە ئێمە لە پشتەوە کۆمەڵێ هەنگاو هەیە بۆ ئەوەی یەکەم جار ئامێرەکانمان پارێزین ئینجا network ەکەمان پارێزین ئینجا بتوانین کەسی شارەزامان هەبێ ئینجا بتوانین زانیارەکان بەکاری ئەو کە تۆڕانەی بەکارینی بەرنامەکانی هی خاوەندارێتی ئێمە نین خاوەنداری کۆمپانیای گەورن زیاتر بازرگانیکی گەوری لە پشتەوەیە هەمومان نەزانین کۆمەڵی بازرگانی کۆم لە ڕێی ڕیکلامەوە بێ لە ڕێی بۆ نمونە کۆمپانیای بچوک بچووکەوە بێ ئێمە بەس بەکارهێنەرین ئەو بەکارهێنەر زۆر زۆر بە ئاسانی تۆ وەکو بەڕێز وتان وەکو ئەگەر ئافرەتێک بیت ئەزانی کە تۆ هەڕەشەو لەسەرە یەکێک ئەڵێ من ئەزانم ڕسمەکانی تۆم هەمووی لایە لێرە هەنگاو یەکەم ئاڵێ من ئامێرەکە شتێ کۆنترۆڵ ئەتوام کامیری تۆکەمەوە هەنگاو یەکەم تۆ ئەوەیە کە لێرە ئەبێ بزانی ئەو چی بەدەست گەشتووە لە چی شتێکەوە یەکەم جار بزانی چییە بۆ کەسی شارەزا هەنگاوی یەکەم تۆ یەکەم جار بێ بزانی کە ئایا مەزەن ئەو ئامێرۆ ئەنتیڤایرۆسی لەسرە ئایا پێش خاو بۆ تۆ ئامێرەکە و ئامێرەکە و بتوانانی ڕسمی شخصی زۆر یا شتی زانیاری تایبەتی هەموو تۆ بەتاڵەکەیتەوە لێرەوە باکەی ڕۆژانەوە هەبێ و بزانە ئەو گەشتە چ level ە لەگەڵ تۆ چ زانیاریکی توی لایەک ئاو تۆ بترسێنێ یعنی چێ لەو شتە گرنگانەوەی تۆ بزانی لەگەڵ قسە بکەی یعنی جارێ هەڕەشەیەک لێکرێ بێ بزانی ئەسڵەن چییە کابرا یەکسەر باوەڕی پێکانی هۆشیارەکە ئەوەیە کە تۆ هەم یەکێکی شارزای خۆ بڵێ مەسەلەن ئەگەر کەسێکی هەرزەکار بێ بە دایک و باوکی بڵێ کەسێکی مناڵی بە دایک و باوکی بڵێ کەسێک هەیە باڵغ بێ مەسەلەن ژن و مێرد بە مێردەکەی بڵێ ئەڵێ شتێکی وا هەیە ئینجا دوای ئەوە زانیمان مەسەلەن ئەو کەسە واز نایەنێ و هەر ئەڵێ من بەردەوامم ئێمە چیمان هەیە بەشی ئاسایشمان هەیە وڵات ئاسایشی وڵاتمان دەتوانین بیکەی بە بەشی سکاڵایشی یاسایی لە سکاڵای یاسایی تۆ ئەزانی هەڵەو نەکردووە وەکو بەڕێز دەڵێی بۆچی من بترسم کە من ئەم زانیاری هیچم نەکردووە لێرە و okay لەوانەیە ڕسمێکی شخصی منی بردبێت هینی خێزانی زۆر ئاساییە ئەو بڵاویشی کردەوە نابێت بشڵەژین لێرە کامانە زۆر ئاسایی بە من بە دوای ئەو page ە ئەڕۆم بە دوای page ە ڕۆم page ەکەی هیچی وردە وردە لە ڕێی یاساوە ئەتوانم بچمە سەری تۆزێ ئەمانەوێت تۆزێ ئارامی ئەوێت و خۆت زانین لە شتی یاسایی کاتی ئەوێت یعنی تۆزێ بێ ئێمە بتو ئەگەر بتوێ بدوای یاس ئێم یە کێشەمانەیە لێرە کە هەست کەسێکە ڵی ناچێت بە دوایە تا کۆتایی ناڕوە لەگەڵی لە وڵاتانی تر هیوا دوو سێ مانگ چوار مانگ شەش مانگ ساڵ لەگەڵیاتی لاخرە تەعویزی خۆی وەرەگرێتەوە مافی خۆی وەرگێتەوە ئێمە بە دوای مافەکانمان بگەڕێن زانیمان یەکێک هاتووە من لە ڕێی social مەوە لە ڕێی ئامێرەکەمەوە زانیاری منی بردووە من بە دوایە ئەڕۆم لە ڕێی یاساوە وەکو وتمان چەند هەنگاوێک هەیە هەنگاوی خۆم زانیاری خۆم بەکارێنم ئەو خۆم account ەکانم بزانم لە کوێ من کەلێنەکە هەیە ئەو کەلێنە داخم ئەنتیڤایرۆس می ئەنتیڤایرۆسی بۆ دابەزێنم مۆبایلەکەم زانم لە کوێوە زانیارەکان براوە ئەو friend ی unfriend ێکم ئەو گروپێ لاچم لەو گروپە هەتا ماوەیەکە وەستم زانیم هەر بەردەوامە هەر دیسانەوە ئەمێ لە کوێ ئەم کەلێنە هەیە ئەتوانم تەنانەت مۆبایلەکەشە بگۆڕین ینی ئامێرەکە بگۆڕین لێرە کە هەمانە مەبەستم گرنگ مرۆڤەکەی لێرە ئێمە ئێمە بۆ بچینەوە لای ینی مرۆڤەکە بێ بزانین مرۆڤەکان بپارێزین نەچین هەڵەیەکی گەورەتر کەین ئینجا ئامێر دوورەکەین و لە ئامێرەکە تا ماوەیەک ینی ئێس باسیەما من social media نەبێت تۆزێ ئێمە زۆرمان بەلاوە قورسە ینی. یعنی من چۆن بۆچی من social media okay تۆ لە حاڵەتێکای زانیاریەکانم بۆ نمونە هەڕەشەی لەسەرە ئەی وەستێنم هەڕەشەکە لە کوێی وەستێنم ئینجا چم بە دوای ئاڕۆم ینی عکسێکەینەوە لێرە بە دوای ئاڕۆم هەتا بکەی دۆزینەوە. زۆر باشە ئەو ڕێگایە نیە یاخود ئەو هاککردنانەی کە زۆر لە هەرێمی کوردستانا بوونیان هەیە چ جۆرێکن؟ ئەوەی کە هەمانە لێرە زۆربەی وتمان زیاتر ئەو social media ن کە زۆر زۆر باوە باسەکرێت ئەوانە و لە ڕێی یاری game ی ئۆنلاینەوە کە هەمانە لە ڕێی ئیمێڵەوە phishing مان هەیە لێرە لە کوردستانەکە هەمانە کە ئەڵێ زەحمە نەبێ username و password م بۆ بنێرێ حسابی بانقەکە و لە ڕێی مەسەن ئەمانە زۆر ئەمە لە کوردستانە باوە یا لە ڕێن ئەو ئەگەر بیرمان نەچێ کە ئەچین بۆ بازار جاری وای لە ڕێی ئەتوانم ئەمەوێ من بەرنامەیە دابەزێنم ئیتر من ئامێرەکەم هەیە بەدەست کەسی بەرامبەرم کاڵین شارەزایە ئەو زۆر بە ئاسانی بۆ ئەوە کێت سەر کەسەکە زۆر بە ئاسانی توانی username و password هینی ئەوەی کە بۆ دانێ لەسەر ئامێرەکە و وەریگری لای خۆی دوای احتیمالە بەکاری بێنێتەوە بۆ کەسێکە مەسەن ئەزانێ کەسێکە بەتەمەە کەسێکە زۆر گرنگ نییە بەلایەوە دوانی بەکار ئەمان زۆر گرنگە یەکێکە چی بۆ لای کەسی قەو پێی ینی کە مەسەن یاسی مەسەن بەرنمەیە دابەزێن یعنی خاصن لەناو من ناڵێم هەمووی بەڵام زۆر گرنگە کە ئەچی مۆبایلی دەست کەسێک کەشتە بە دابەزێنێ ئەڵێ password ەکە و چییە هی iCloud ەکەەوە یا هەنی هی account ەکە و ئەمە بی دیسانەوە تۆ چییە لێرە خۆ زانیارەکە یا بۆ کەسە ئەو کەسە زۆر بە ئاسانی توانین لە ئامێرێکی ترەوە دای بەزێنێ بەردەوامی زانیارەکانی تۆ چێتە لای ئەو ئەمان جۆرێکی ئەمی جۆرێکە کە لە ڕێی مەسەن ئەوەیە کە لە ڕێی سیقەوەیە مەسەنان هاوڕێیەکتە مەسەلەن ئەڵێ بێنە با من ئەو بەرنامە بۆ دابەزێنم یا مەسەلەن تۆ ئەچیتە دەرەوەی وڵات username و password زۆر زۆر خەتەرە بی بە کەسێکی تر وەڵام من جارێ لە دەرەوەی وڵاتم تۆ هاوە بەکاری بێنە کە هاتمەوە لێ وەرەگرمەی گۆڕم password ەکە ئەگەر ئەو خوانە خواستە تاوانێکی پێکرد چێ بەرپرسیارە خۆ تۆ لە ئاسایش ئەڵێ تۆ username و password خۆت بە خۆت یاتە بۆ کەسێ. باشە دکتۆر کاتمان کەم ماوە security ەکان چین بۆ کەسێک بۆ بەکارهێنەرێک کە بیگرێتە بەر بۆی کە دوور بێ لە هێرشی ئەلکترۆنی و هاککردن؟ دیسانەوە پۆڵێنەکەین ئێمە ئەمێ بە هەنگاو بە هەنگاو بڕۆین لێرەکەمانە ئای لە ماڵەکەمانە با بچین لە سیم کارتێکە هەمانە من ئینتەرنێتێ بەکارێنم سیم کارتێکە ئینتەرنێتی تیا لێرە ئای ئامێرەکە و بەرنامەکانم هەمووی free یە چ بەرنامەیە بەکارێنم ئای ئەنتی ڤایرۆسی تیا لەسەر ئامێرەکەم ئامێرێکتان با مۆبایلیش بێ بە ئایپاد بێ ئایا ئەنتی ڤایرۆسی تیایە لێرەکامان ئایا من هۆشیاریم هەیە چ page ێکەم و ڵایکی چ page ێکم هەموو کەسێکم من و friend لە social media یە ئای لە ماڵەکەم ئەگەر لە ماڵە ئینتەرنێتمە بێ من یەکسەر لە ڕێی ئامێرەکەم یا ئامێرێکی تریش ئەتوانم بەستم و password ێکی تر بخەمە سەری یعنی بە دوو جار بچمە ناوە لێرەکە هەمانە ئایا من زوو زوو password دەگۆڕم یانی ئێمە بێ بزانین ئەمانە هەمووی پۆڵێن کەین هەنگاوی یەکەم ئامێرەکانمانە ئامێرەکانمان بزانن فعلا بەردەوام متابعەیەکم فەرقی هەیە بڵێی سیستەمەکان بڕنە ئەندرۆید یا iOS هەمیشە فەرقی هەیە ئەمیش دیسانەوە من نامی دعایە بۆ ئیشیان کەم بەڵام ڕیکلام بۆ هیچ ئامێر بەڵام واقع لێرەیە ئەگەر دیقەت بی ئەندرویدەکان open source ئەندرویدەکان ینی user ی ئاسایی زۆر بە ئاسانی سیستمەکە توانی بۆ نمونە بەرنامی بۆ زیاکەیت و ئەوانە ئایفۆن زیاتر مەجموعەی policy سیاسەتی خۆی هەیە شەریکات بە ئاسانی ناتوانانی هەم بەرنامێکی دروستکەیت و لێ publish یکەی مەجموعەی policy هەیە چێشێک کاتەوە کە ڤایرۆس بەس بۆ لە ئەندرۆید فەرقی هەیە بۆ نمونە لێرە سەرەکە ڕیکلامەکان لە مەجموعەی مۆبایلە نایەڵێت ئەڵێ تۆ ئەتوانی پارێکی زیاد نایڵم هەموو ڕیکلامەکان بێتە سەر ئەم بەرنامەی کە هەیە کە دایە بەزێنی و فعلا policy شەریکاتی سیاسەت جیاواز بۆیە بەس ئامێرێک گرانترە لە ئامێرێکی تر هۆکارەکەی ئەوەیە کە تۆ بۆ نمونە مەجموعەی ماسفاتی زیاترە لە ڕووی security یەوە تەنانەت و user ئەبێ دوو سێ جۆر password ی هەبێ password ی بۆ نمونە هەبێ biometry password ی بێ و لە ڕێی بۆ نمونە face detection ەوە لە ڕێی بەسمەوە dual authentication ینی password ەکە دوان بێت بە ئیمێل بۆ تێ یا SMS ێکە بۆ دێتەوە هەموو account ێ بێ ڕقم تەلەفۆنی لەسەر بێت کاوێ dual authentication بێت لەگەڵ ئیمێلێکیشە و ئەتوانی وای لێکەی هەموو داخڵ بوونێکیش داوای password کاتەوە و پێت پێی بڵێی ئاگادارم کەرەوە هەر شتێک یەکێک بیە داخڵ بێ ئاگادارم کەرەوە بە ئیمێڵ ئەمانە هەمووی پۆڵێنەکەی user ەکە هۆشیارەکەی کە بتوانێت داخڵی ئەمە بێتەوە یعنی ئاگاداری user کاتەوە هەر شتێک هەبێت لێرەیە ئاگادارێک کاتەوە ئینجا ئەمە بۆ نمونە وتمان. لە ئامێرەکان دوای ئەوەی هۆشیاری user ەکە کە وتم ئەتوانی dual authentication بێت ئەنجا سیاسەتی password password ی دائیمەن ئەبێ زۆر زۆر بەقوەت دانی password ی بەقوەت و دائیمەن password خەزن مەکەن لە file ێکی ترا بۆ نمونە وە محاولەکەن account تەبعەن ئەمە زۆر زۆر ئاسان نییە بۆیە ئەبێ user ەکە زۆر هۆشیار بێ یەک password بەکارمێنن لای هەموو ڵێ قورسە بەرنامە هەیە بۆ نمونە هەرچەند ئەمە لە ساسا secure نی بەڵام بەرنامە هەیە کە password ەکانە بۆ هەڵەگرێ کۆدێک تایاتەوە داخڵە بی هەموو جارێ ئەمە بەکاربینی عادەتەن recommend دەڵێت 42 ڕۆژ جارێ دوو مانگ جارێ password بگۆڕە یا بە بەردەوام check کەرەوە بۆ نمونە user ەکە و شتێکی نامۆ ئەبینی سەرەکەی ئامێرەکە و خاو بۆتەوە check کەرەوە بۆ خاو بۆتەوە شتی زیاد لا بە بۆ نمونە وەشتی شخصی دامەنێ زۆر لە page ەکانە شتی شخصی مەکە بە public لە snap ەکانە بۆ نمونە ماڵی خۆت پیشان مێ بۆ نمونە هەموو کاتێک کامیرە مەکەرەوە لە هەموو شوێنێک location ی خۆ هەموو کاتێک share مەکە ئەمانە هەمووی ئەبێ هۆشیاری بەکارهێنەر بێ بۆی خۆی سەلامەت بێت یعنی تۆ لە هەموو شوێنەکە snap بکەیتەوە کەسێکەیە بۆ نمونە تۆ لە سەفەری مناڵەکە بەجێهێشتۆ مناڵەکەش snap بکاتەوە ئەم کاتە لێرە تۆ مناڵەکان ژێ مەترسیایشی ئەڵێ چم بۆ ماڵێن لێوێ نییە ئەو زانیە چۆن گەشتە ئەو کەسە لە ڕێی تۆوە کە تۆ زانی ئەوە پاراستنی زانیاری لای خۆتە تۆ هەموو شتێ مەکە بە public هەموو کەس بیبینێت کەوا بێ بەم شێوازە من بۆ نمونە بەشێکی سەرەتاییە یەتەوە سەر کۆمپانیاکە کە زانیاریم بپارێزێ ئەوەی خاوەنداریەتی social media کە یەتەوە سەر وڵاتەکەم تا چەندێک منە پارێزێ ئینجا پۆڵە ئینجا یەتە سەر ئەمە وتم level ەکانە یەک دوو سێ ئایا زانیارەکانم چەند جۆرم هەیە لە social media حسابی بانقیم هەیە یا بە زانیاری شخصیم هەیە یا بەزن زانیاری تەندروستیم هەیە ئەمانە هەمووی هەر یەکە و تەبعەن ISO مانەیە بۆ پاراستنی زانیاری ئەبێ شەریکاتەکان ISO یان هەبێ وڵاتەکەمان ISO هەبێ بی ISO ی ستاندەر هەیە ISO ی پاراستنی زانیاری بتوانێت ئێمە ئەو ISO یە پەیڕەوکەین بۆی زانیارەکان بپارێزین. زۆر باشە دەست خۆش بێ زۆر سپاس بۆ دکتۆر مازن ئیسماعیل مامۆستای زانکۆ کە لەم تەوەرە لەگەڵمان بوو. زۆر سپاس. خزمەتان.